لە ڕاستیدا بابەتی شێوازی مامەڵەکردن بە شوبهاندن بە ڕەگەزی بەرامبەر لە کۆمەڵگەی ئێمە زیاتر بەرامبەر ئەو کچانە بەکارهێنێن کە توانایەکی باشتریان هەیە لە کچەکانی تر، کە واش ئەیان شوبهێنن جۆرێکن لە هەیبەت و لە مەردایەتی پیاوان، وەک ئەوەی خۆیان کەمتر بن لە چاو ڕەگەزی پیاوانە، کە بەداخەوە ئەم بەشە، ئەم شێوازە مامەڵەکردنە لە کلتوری پەروەردەشمانا جێگەی هەیە. کاتێک مناڵێک ئەگری، دایکەکە یان باوکەکە پێی ئەڵێ کوڕم تۆ پیاوی چۆنە بێ بگری. یانی ئەم شێوازە مامەڵەکردنانە لە تەواوی پایەکانی ژیانە ڕەنگی داوەتەوانێ، لە شێوازی پەروەردەکردنمانەوە، لە قۆناغەکانی قوتابخانە و لە هەموو دامودەزگاکانە ڕەنگی داوەتەوە، کە ئەمە خۆی وای کردووە ببێتە هۆکارێک بۆ جیاوازیەکی جێندەری لە نێوان هەردوو ڕەگەزەکە دروست ببێ، کە هۆکاری سەرەکی دەگەڕێتەوە بۆ بناغەکانی پەروەردەکردن. ئێمە لە پەروەردەکردنا ئەم شێوازە مامەڵەیە بەکارئەهێنین. جا هەندێ جار هەیە بە بێ ویستی دایک و باوکەکەیە کە ئەم جۆرە کاریگەریە گرنگە دروست ئەکا، یاخود بەبێ ویستی ئەوەیە کە بزانێ لە پاشەڕۆژ هەر چ کاردانەوەیەکی ئەبێ، چونکە ئەمە یەکەم هەنگاو ئەبێ لە ماڵەکەی خۆتا بۆی جیاوازی کە ڕەگەزی لە بەینی کچەکەت و کوڕەکەتا دروست بکەی. کاتێک خوشکەکەی ئەبینێ ئەگری بۆ پێداویستیەک یاخود بۆ ناڕەحەت بوونێک یان بۆ شێوازێک کەوتنێک بێ هەر جێگەیەکی تر بێ، خێرا براکەی ئەوەی بیرەکەیتەوە کە گریان لاوازیەکە، لە کاتێکا گریانەکە بۆ هەردوو ڕەگەزەکە ئاساییە و ئێمە کردومنانە بە کلتورێک کە نابێ پیاوان بگری، کە نابێ لاواز بن، لە کاتێکا ئەمە بەشێکە لە پێکهاتە فیسیۆلۆجیەکانیان. ئامانجی بەکارهێنان لەم وشانە هەندێ جار بۆ ئەوەیە پێگەیەک بین بە کوڕەکانمان و لە خێزانەوە، لە کۆمەڵگەی ئێمە بە تایبەت کە کۆمەڵگەیەکی پیاوسالارە، ئێمە هەمیشە بیر لەوە کەنەوە بە خودی ژنەکانیشەوە کە پێگەیەکی زیاتر بدەن بە کوڕەکان، لە کاتێکا ئەو جیاوازی دروستکردنە ناهاوسەنگیەک لە ژیانی داهاتووی کوڕەکەش دروست دەکات، چونکە ناتوانێت بە شێوازێکی تەندروست مامەڵە لەگەڵ هاوژینەکەی بکات، ناتوانێت بە شێوازێکی تەندروست مامەڵە لەگەڵ تەنانەت خودی دایکی و خودی کچەکەشی بکا. بۆیە ئەم جیاوازی کردنە لە بنەڕەتا وا دەکات کۆمەڵێک دەرگای تر بە دوای خۆیان بکاتەوە، چونکە مناڵ چۆن ئەڵێی مادەیەکی خاوە، هەر کاتێک بەرکەوتنێکی ئەبێ گۆڕانێکی گەورە لە کەسایەتیا دروست دەکەی. ئێمە پێویستە لەسەرمان ئەو گۆڕانکاریە کە دروستی دەکەن ببێتە هۆکارێک بۆ بەهێزبوونی کەسایەتی خودی مناڵەکە، نەک لەسەر حسابی کەسایەتی بەرامبەر بێ یان لەسەر حسابی ڕەگەزی بەرامبەر بێ، چونکە ئەمە وا دەکات پێگەیەک بەهێز بە خۆی دروست نەکا و نەتوانێ مامەڵێکی گونجاو لەگەڵ ئەو مێینانەی لە ژیانی خودی خۆیا هەن مامەڵێکی تەندروست بکا. بۆیە ئێمە ئامانجمان لە بەکارهێنانە تەنها ئەوەیە کە پێگەیەکی بەهێزتر بدەین بە کوڕەکان، کە چۆن ئەڵێ پایەیەکی تر بین بە ژیانی ئەوان، کە لە بنەڕەتدا ئەم شێوازە مامەڵەکردنە ئەبێتە هۆکارێک بۆ نەزانینی مامەڵەکردنی ئەو خودی ئەو نێرە لەگەڵ ئەو دۆخانەی کە دێتە ژیانیەوە. لە ڕاستیدا جارێکی ترە گەڕێنەوە سەر ئەو خاڵەی کە لە خودی پەروەردە لە کەساتی ئەو مناڵە چەسپێ و تا دەگاتە قۆناغەکانی گەورەبوونی. یەنی ئەگەر ئەو کەسە خۆی هۆشیاری نەبێ، هۆشیاری و خوێندنەوەی نەبێ بۆ شێوازی پەروەردەکردنی مناڵ، یاخود بۆ هۆشیاری لە ڕۆشنبیرکردنی هزریەتی خۆیە، نەک ڕۆشنبیرکردنێک بۆ چۆن ئەڵێ خوێندنەوەی کتێبێک یان شێوازێکی تر، هۆشیاری بەو مانایەی کە بتوانێت گۆڕانکاری لەو کەموکورتیانە دروست بکات کە لە خودی کەسایەتی تاکەکەیا هەیە. ئێمە پێویستمان بۆ ڕۆشنبیریە هەیە کە ئەو کەموکورتیەی لە کەسایەتی مانایە بتوانین لە ڕێگەی خوێندنەوە، لە ڕێگەی هۆشیاریەوە ئەو کەموکورتیانە لابەرین و خاڵی بەهێز بخەینە شوێنیان. ئێمە لە کلتوری پەروەردەکەیا کە بە کاتێک بە کوڕێک دەوترێ تۆ بەهێزی نابێ بگری، ئەم قسەیە، ئەم دەستەواژەیە لە مناڵیەوە هەتاوەکو گەورەبوونی و دەگا کە دەگاتە تەمەنی هاوسەرگیری و کە دەگاتە قۆناغەکانی دواتریش ئەم وشەیە لەگەڵی بەردەوام ئەبێ، چونکە بەردەوام بەو شێوازە مامەڵەیەی لەگەڵ ئەکرێ کە ئەو پایەکی بەهێزتری هەیە، کە ئەو جیاوازتر لە خوشکەکەی، لە ژنەکەی، لە کچەکەی، لەبەرئەوەی ئەو ڕەگەزی نێرینەیە و کاتێکیش باسی ئەم بابەتانە ئەکەی کلتور ئەوەندە زاڵە بەسەر دۆخەکەیا، کەسی بەرامبەر هەمیشە وا گوزارشتی لێکا کە ئەو بەشێکە لە پێویستیەکانی کۆمەڵگە و کە پێویست بە گۆڕانکاری ناکا، چونکە ئەمە لە بەشێکە لە بنەماکانی کلتوری کۆمەڵاتی و ژیانی کۆمەڵاتی ئەم کۆمەڵگەیە. بۆیە خاڵی گرنگ و ئەساسی ئەوەیە ئێمە لە خودی خۆمانەوە دەست پێ بکەین. کاتێک ئەو ناڕەحەتیانەمان چەشت بەهۆی ئەو جیاوازیە و ناهاوسەنگیەی لە وشەسازیە لە کاتی پەروەردەکردنمانە لە خودی خۆمانە کاریگەری دروست کردووە، ئەو کاردانەوە بۆ مناڵەکانمان دووبارە نەکەینەوە. هەمان شت لە پەروەردەمانە ئەو هەڵەیە دووبارە نەکەینەوە، چونکە پەروەردە وەک زنجیرەیەک دەگوازرێتەوە. هۆکاری سەرکەوتنی هەموو کۆمەڵگایەکیش ئەگەڕێتەوە بۆ بەدەستهێنانی مافەکانی ژن. تا چەند ژن مافەکانی بەدەست هێناوە و تا چەندیش مناڵ مافی هەیە لەو کۆمەڵگەیە کە ئەمە وا دەکەن ببنە هۆکارێک بۆ پێشکەوتنی کۆمەڵگە و ئایندەبینی داهاتووی ئەو کۆمەڵگەیە. کاتێک کە مناڵەکەت بە شێوازێکی باش کۆمەڵێک دەستەواژەی باشت فێر کردووە، ئەوەی کە تەواوکەری کارەکەی تۆیە کوێیە؟ ئەوەی تەواوکەری کارەکەی تۆیە ئەو شوێنەیە کە شوێنی نیشتەجێبوونی تۆیە و ژیانی تیا بەسەر ئەبرێ، پاشانیش قوتابخانەیە. تا چەند ئەمە بوونەتە هاوکار بۆ یەکتر بۆ ئەوەی بتوانین بە هەر هەموومان پەروەردەیەکی دروست دروست بکەین. بۆیە من لە سەرەتاشا هێندە جەختم لە بواری پەروەردە کردەوە، چونکە پەروەردە تایبەت نییە بە خێزانێک، تەنها بە خێزانێکەوە پەیوەست بێ. پەروەردە چەند هەنگاوێکە تەواوکاری هەیە، قۆناغەکانی داهاتووی هەیە، لە دامودەزرا حکومییە و پەروەردەیەکانی ترەوە کە هاوکاری خێزان و تەواوکەری پەیامی خێزانە و لە ئەو ژینگە کۆمەڵایەتیەش کە خێزانەکان دروستی ئەکەن، یان خێزانەکان نیشتەجێن تیایە لەو شوێنە و لەو پێگە کۆمەڵایەتی کە مناڵانی تر تیا کۆ ئەبنەوە. تا چەند دەستەواژەی زارەکی خێزانەکانی خۆیان دەگوازنەوە بۆ ناو ئەو شوێنەی کە خودی مناڵەکان خۆیانن بەبێ ئەوەی گەورەکان تیا ئامادە بن. بۆیە زۆر گرنگە ئێمە مناڵەکانمان وا ڕابێنین کاتێک دەستەواژەیەکی نەشیاو گوێ لێ ئەگرێت یان ئەڵێت ئەمە کوڕە قەیچێکە بە یاریەکەی جیاوازی هەبێت یان یاخۆ جیاوازیەکی جێندەری دروست ئەکەین هەر لە مناڵیەوە فێر ببێ کە ئەم گۆڕانکاریە قبوڵ نەکا، ئەم شێوازە لە بیرکردنەوەی قبوڵ نەکا. ئەمەش خودی دایک و باوکەکان دەتوانن بیکەن و پاشانیش دامەزراوە پەروەردەیەکانی کە تەواوکەری ئەرکی پەروەردە ئەگرنە ئەستۆ. 51% ی ژنان هەڵگری بڕوانامەی بەرزن لە چاو پیاوانە، بەڵام هەتاوەکو ئێستا پێگەیەکی گرنگیان نیە لە ناو کۆمەڵگەیە. یەنی تەنانەت لە هەڵبژاردنەکان و لە پەرلەمانیشا خۆمان درکی پێکەین ژنان بە کۆتا دەنگ دەچنە ناو پرۆسەی سیاسیەوە. بۆیە لە کایەکانی ژیانە دەسەڵاتی ژنان و چۆنەڵێ ئازادیەکانی ژنان و سەربەخۆبوونی ژنان تەنانەت لە ڕووی ئابووریشەوە بە شێوەیەکی سنووردار کراون. کەواتە ئەمە پێویستی بەوە هەیە کە جارێکی تر لە شێوازی پەروەردەکردنمانە، کە جارێکی تر لە شێوازی هۆشیاریمانە، کە جارێکی تر لە شێوازی مامەڵەکردنمانە ڕێگەیەکی تر بدۆزینەوە بۆی ژنانی بەهێز دروست بکەین، چونکە ئەم ژنە بەهێزە جارێکی تر دەبێتەوە دایک، جارێکی تر دەبێتەوە پەروەردەکار و ئەم کوڕەش بە هەمان شێوە جارێکی تر دەبێتەوە بە باوک، جارێکی تر دەبێتەوە بە پەروەردەکار. بۆیە گرنگە هیچ کات کاتەکە درەنگ نابێت بۆ ئەوەی بتوانین گۆڕانکاری کۆمەڵاتی گرنگ دروست بکەین. ئەمانە هەمووی بەرهەمی گۆڕانی کۆمەڵایەتیە. حەتمەن میدیاکانیش ڕۆڵی گرنگی خۆیان هەیە لە گواستنەوەی بابەتەکانا، یەکێک لەو بابەتانەی کە دەتوانێت فاکتەرێکی بەهێز بێ و گۆڕانکاری گرنگی تیا دروست بکا ئەوەیە ئەو زمانە بگۆڕێت، زمانی ڕەگەزخوازیە لابەرێت و ببێتە پەیامێک بۆی بتوانێت گۆڕانکاری کۆمەڵاتی گرنگ دروست بکەین. حەزەکەم لەمڕۆ بەراورد بکەین کاتێک کە بابەتێکی جیهانی لەسەر مرۆڤبوون دروست ئەبێ لە هەر شوێنێکی دنیا بێ بڵاو ئەبێتەوە، چونکە میدیاکانی جیهان ئەوەندە توانن کاریگەریان هەبێ بە هەموو پەیامەکە بە هەموو دنیا بگەێنن، بەڵام ئێمە میدیای ئێمە تەنانەت لە خود لەسەر خودی مافەکانمان هێشتا نەیتوانێت ببێتە مافێکی جیهانی، لەگەڵ ئەوەی زۆرترین بڵاوکراوەمان هەیە، زۆرترین دام و دەزگای میدیاییمان هەیە، بەڵام نەیتوانیوە پەیامی مرۆڤ چۆن ئەڵێ پەیامی نەتەوەیی ئێمە و پەیامی مافەکانی گەلی کورد بناسێنێ بە دنیا. تەنانەت ئەو بابەتانەی کە پەیوەندییان بە نەهامەتیەکانی گەلی کوردەوە هەیە، یەکێک لەوانە جینۆسایدە، یەکێک لەوانە نەهامەتیەکانی هەڵەبجەیە، هیچ کام لە دنیا لە ڕێی ڕاگەیاندنە کوردیەکانەوە نەگەیشتووە بە پەیامیان. یەکێ لەو کەیسانەی کە زۆر لە ماوەی ڕابردووە دەبوو دەنگ کاردانەوەی گەورەی لێ دروست ببێ، کوشتنی ئەو خاتوونە بوو، خاتوو ماریا، کە دەبوو ببێتە بابەتێکی زۆر گەورە و بابەتێکی جیهانی، لە کاتێکا هەر هەر چەند ڕۆژێکی ڕابردوو لە وڵاتی لوبناان کە کوشتنی سێ ژن ڕوویدا کە بوو بە بابەتێکی جیهانی، ئێمە بۆ ناتوانین بابەتەکانی خۆمان بکەینە بابەتێکی جیهانی؟ خۆ هەمان میدیامان هەیە، خۆ هەمان ڕۆڵمان هەیە و هەمان ینی بودجەش بۆ میدیاکان سەرفەکرێ بە هەمان ئەندازە. بۆیە ئەگەینەوە سەر ئەو خاڵەی میدیا زۆر زۆر گرنگە، میدیا زۆر گرنگە بۆی بتوان گۆڕانکاری کۆمەڵاتی دروست بکە، بۆی بتوانێ جیاوازی جێندەری نەهێڵە، بۆی بتوانێت مافەکانی گەلی کورد بناسێنێ بە دنیا. بۆیە ئەوەی کە هەمووان چاوی لێیەتی و ئەوەی دەتوانێت بە دەسەڵاتی چوارەمەوە بتوانێت گۆڕانکاری گرنگ دروست کە خودی میدیا خۆیەتی. ئایا ئەو فاکتەرانە چین کە وا دەکات ببنە هۆکارێکی بەهێز بۆ پەروەردە، ببنە هۆکارێکی بەهێز بۆ گواستنەوەی ژیانی واقیعیەتی ئەو بابەتە کۆمەڵاتی کە دێتە بەردەستی؟ یانی زۆر بابەتی ترمان 20 لە ماوەی ڕابردووە کە جیاوازی جێندەری لە خودی بەرنامە هۆشیاریەکانەوە بڵاو ئەکرێتەوە کە ئەمە. ئەمە ئەمە زەنگێکی مەترسیدارە بۆ خودی کۆمەڵگەکەش و هەم بۆ ئەو هۆکارێکیش ئەبێ بۆ زەقکردنەوەی جیاوازی جێندەری لە نێوان کارەکان لە کاتێکا بەکارهێنانی مادەیەکی زیان بەخش بۆ ڕەگەزێک زیان بەخشە بۆ هەردوو ڕەگەزەکە چونکە هەردووکیان تەندروستیان دەکەوێتە مەترسیەوە هەردووکیان پێویستیان بە چارەساز دەبێت لە کۆتاییە بۆیە ئەو هۆکاری کە ئەو چەکەی بەدەست بندیاوەیە چەکێکی زۆر بەهێزە دەتوانێت گۆڕان کاری زۆر گرنگ دروست بکات و دەتوانێت ببێ بە دەرگایەک بۆی لەنگیەکانی کۆمەڵگە لە لایەک ڕاست بکاتەوە و هۆکارێکیش بێ بۆ ناساندنی بابەتە کوردیەکان و ئەو مافانی گەلی کورد کە بەدەست نەهاتووە و بە جیهانی بناسێنێ.